باسی هەفتەی جیهانی زانست و ئاشتی کە لە جیهانا بەڕێوەئەچێ، ئەمەش گرنگی و تایبەتمەندی خۆی هەیە و لەم هەفتەیە کۆمەڵێ چالاکی جیاواز، کۆمەڵێ گفتوگۆی جیاواز بەڕێوەئەچێ. ئێمەش پێمان خۆش بووە کە پرۆگرامەکەی خۆمان گفتوگۆ لەسەر ئەم هەفتەیە بکەین، بزانین ئەم هەفتەیە چۆن دیاری کرا و لەم هەفتەیە چی ئەکرێ و ئامانج لەم هەفتەیە چییە و چ پەیامێک لەم هەفتەیە بڵاوەکرێتەوە، ئەویش بە میوانداری زۆر بەڕێز دکتۆر سادات عەبدوڵا وەکو پڕۆفیسۆری یاریدەدەر لە زانکۆی سلێمانی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر گیان بەخێر بێیت و بەیانیت باش. بەیانی ئێوە باش، زۆر سپاس و من لێرەوە سڵاو ڕێزم هەیە بۆ هەموو بینەرە خۆشەویستەکانت. زۆر زۆر بەخێر بێیت سەرچاو. با سەرەتا لە هەفتەکەوە دەست پێ بکەین، ئەم هەفتەیە چۆن دیاری کرا و لەم هەفتەیە چی ئەکرێت؟ زۆر سپاس. لە ڕاستیا خۆی وەکو. باس ئەکرێت و ئەم مەسەلەی هەفتەی زانستی لە لە جیهانا سەرەتاکەی بۆ ساڵی 1986 دەگەڕێتەوە و لە ساڵی 1988 نەتەوە یەکگرتووەکان ئەوەی کە UN ی پێ ئەوترێت ئەم ڕۆژەیان بە فەرمی ناساند و ئەم هەفتە نیە هەموو هەفتەکەیان بە ناساند وەکو ڕۆژێک وەکو هەفتەیەک بۆ گەشەپێدان و چەند خۆت ئەزانی لە هەموو event ێک کە لە عالەم ڕێکەخرێت ئامانجێکی گەورەی لە پشتەوەی و بە تایبەتی ئەو هەفتانەی کە نەتەوە یەکگرتووەکان کە هەموو کۆمەڵگەی بەشەری لە خۆ ئەگرێت زیاتر تەوەرەکانی مەحدودن و زیاتر ئامانجەکانی ڕوونن و ئامانجەکانیان زیاتر لە پێناوی پاراستنی کۆمەڵگە و بەشەرێتای لە سەرهەڵدانی ئەم هەفتەیە لە ڕۆژی دووشەمان بۆ ڕۆژی یەکشەمە تەقریبەن هەندێک جار لە هەشتی مانگ بۆ چواردەی مانگ ئەبێت یان لە شەشی مانگ بۆ دوانزەی مانگ لەم کاتە نەتەوە یەکگرتووەکان بە فەرمی ئاهەنگ و کۆبوونەوە و کۆڕ لە سەرتاسەری جیهان ڕێکەخا و هانی سیاسیەکانی دنیا ئەدات لە ئەم ڕۆژ لەم لەم هەفتەیە پێکەوە دەگەڵ زانایانی جیهان دابنیشن بۆ ئەوەی ئامانج و ڕوئیای زانست بۆ سیاسیەکان ڕوون بکەنەوە. خۆت ئەزانیت زۆرێک لە سیاسیەکان لەبەر سەرقاڵ بوونیان بە کاروباری سیاسیەوە زۆر جار دابڕاون لە جیهانی زانست و نازانن دەرهاویشتە خراپەکانی ئەو گۆڕانکاریانەی کە لە جیهانا ڕووئەدا چ کاریگەریەکی خراپی لەسەر مرۆڤایەتی و ئایندەی ئەو شوێنەی کە ئێمە لێی دانیشین، لێی نیشتەجێبووین کە پێی وترێت زەوی، ئەخاتە مەترسییەوە. باشە جا خۆی دکتور سادات ڕیشەی ئەم با بڵێین دەستنیشانکردنی هەفتەیەک یان ڕۆژێک ئەگەڕێتەوە بۆ چی؟ بۆ ئەوەی کە باس لە با بڵێین زانست و ئاشتی بکرێت تیایا؟ بەڵێ خۆی لە ڕاستیا لە سەرەتای دروستبوونیەوە چەند ئامانجێکی سەرەکی هەبووە، یەکێک لە یەنی گرنگترین ئامانجەکانی یەکەمیان بریتی بووە لەوەی کە زانست بە کۆمەڵگا بناسرێت، یانی ئاشتەواییەک لە بەینی کۆمەڵگە و زانستا دروست بکرێت. لە ڕاستیا زۆرێک لە تاکەکانی کۆمەڵگا بەردەوام ئەوەی کە پێی ئەوترێت negative mindset یان، یانی بۆ نموونە ڕوئیایەک و بینین و بیرکردنەوەیەکی نەرێنییان بەرامبەر زانست هەیە، چونکە لە ڕاستیا زۆر کارەسات لە ژیانی مرۆڤایەتی کە ڕووی داوە ڕاستەوخۆ پەیوەندی بە زانستەوە هەبووە، بۆ نموونە داهێنانی چەکی ئەتۆمی کە کارەساتی گەورەی لێکەوتەوە لە جیهانا ئەوە بوو لە یابان چەنەها ملیۆن خەڵکی بێتاوان تیا شەهید بوون و لەناوچوون دەرهاویشتەی زانست بوو و بۆ نموونە چەکی کیمیاوی ئێمە لە وەکو میللەتی کورد کە زۆرترین موعاناتمان لە لە سەدەکەی ڕابردوو پێوە بینیوە هەر دەرهاویشتەی زانست بووە بەڵام ئەگەر تۆ بە دیوەکەی تریشا سەیری بکەی زانست هەر لە دروستکردنی چەکی ئەتۆمی و لە دروستکردنی چەکی کیمیایی و زۆر ئەو کەرەسانە خۆی نابینێتەوە کە بۆ لەناوبردنی مرۆڤایەتی یاکو لەناوبردنی ژینگەی مرۆڤایەتی دروستکرابوو. لە ڕاستیا ئێمە هەر دانیشتنمان لە ئێرە و پەخشکردنی ئەم بەرنامەی ئێوە پەیوەندی بە background ێکی زانستییەوە هەیە. بۆ نموونە ئێمە ڕۆژانە لە مستەشفاکانمان دابینکردنی خۆراک بۆ مرۆڤایەتی پەیوەندی بە زانستەوە هەیە. یانی ئەگەر هاتوو تۆ زانست لە کۆمەڵگا داببڕیت بە واتای چییە؟ بە واتای یە تۆ کۆمەڵگەی مرۆڤایەتی تووشی نیگەرانی، تووشی لەناوچوون ئەکەیتەوە. لەبەر ئەوە من قەناعەتم وەهایە یانی بە پێی یانی هەر لە تەوەری ئەجێندای هەفتەکەشا ئەوەیە کە ئێوە وەکوو ڕاگەیاندنکاران و دەوڵەت وەکوو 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 موئەسەسەکانی خۆی ئەبێ بەکار بێنێ لە پێناو ئەوەی کە زانست. وەکو مەعریفەیەک لە پێناوی بەشەریەتا بناسێنێ نەک لە ئەو شێوەی کە کۆمەڵگا بیری لێ بکاتەوە کە بەردەوام بری یەنی زاناکان ئیشیان ئەوە بێ کە مرۆڤایەتی تووشی کارەسات بکەن بەڵام خۆی لە ئەساسا ئەرکی ئەرکی زانایان بریتی نییە لە دروستکردنی کارەسات لەسەر زەوییە بەڵکو پاراستنی مرۆڤایەتی پاراستنی ژینگە پاراستنی خواردنە بۆ ئەوەی کە مرۆڤایەتی لە خۆشگوزانی و خۆشبەختیا بژی. زۆر باشە دکتۆر کە باسی هەفتەکە ئەکەین دوو دەستەواژە لە خۆی ئەگرێ بەڵێ بەڵێ. زانست و ئاشتی. ڕاستە. لە وڵاتە پێشکەوتووەکان بە تایبەتی وڵاتانی خۆرئاوا لەبەرەوەی ئاشتیەکی زۆر باش بەرقەرارە زانست تیایا بەردەوام گەشە بە تەئکید بە لە تەئکید. خۆرهەڵاتی ناوەڕاستدا لەبەر ئەوەی کە جەنگ و کۆمەڵێک کێشەی ئابووری هەیە لەوازەیە کەموکوڕییەک لە زانستدا هەبێ، دواکەوتنێک هەبێ لەو پلەبەندییە. تا چەند ئەمە لەم هەفتەیە گفتوگۆی لەسەر ئەکرێ تاوەکو ئەو هاوسەنگییە دروست بکرێتەوە؟ خۆی لە ڕاستییا یەکێک لە تەوەرەکانی تری ئەو ئەو هەفتەیە کە دانراوە بریتییە لە دادگەری لە بەشداریکردنی ڕۆڵی زانستی هەموو گەلێک، هەموو نەتەوەیەک لە چی؟ لە زانستدا. یانی نەتەوە یەکگرتووەکان کە ئەم ڕۆژەی داناوە، ئامە یەکێک لە ئامانجەکانی ئەو بڕگەی پرسیارەکەی بەڕێزتە کە ئەویش ئەوەیە هەموو نەتەوەیەک، هەموو گەلێک مافی ئەوەی هەیە کە مومارەسەی کاری زانستی خۆی بکا. ئەگەر تۆ لە دیوەکەی کەوە سەیری بکەیت، ئەگەر بۆ نموونە هەر کۆمەڵگەیەک لە ڕووی زانستییەوە بەرەو دوا بچێت، کەواتە لە ڕووی دابینکردنی ئاسایشی نەتەوەیی، ئاسایشی خۆراک، تەندروستی، ژینگە، ڕووبەڕووبوونەی کارەساتە سروشتیەکان، ئەمانە هەموو تووشی تووشی مەشاکیلی گەورە ئەبێت لە داهاتوو. لەبەر ئەوە ئەرکی سەرەکی نەتەوە یەکگرتووەکان و وڵاتانی جیهان لە لە دانان و مومارەسەکردنی ئەم هەفتە بۆ دروستکردنی ئەو دادگەریە کە لە جیهانا ئەبێ بەرقەرار بێ، ئەبێت چۆن وڵاتانی ڕۆژئاوا و ئەمریکا بۆ نموونە بە هۆی زانستەوە ئەگەنە پلەیەکی بەرز و خۆشگوزەرانی بۆ خەڵکی خۆیان دابین ئەکەن، ئەبێت گەلانی ئێمەش وەکو بەڕێزت باست کرد لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بگەنە ئەو ڕاستیەی کە نابێت کۆمەڵگا لە زانست جیا بکرێتەوە، چونکە جیاکردنەوەی کۆمەڵگا لە زانست بە واتای گەڕانەوەی کۆمەڵگایە بەرەو دوا توش کردنێتی بە کارەساتی گەورە کە دوایی ناتوانێت لێی قوتار بێت. زۆر باش. جا دکتۆر جەنابت لە بەشێ لە قسەکانت باسی سیاسیەکانت کرد و ئەوەی کە لەم هەفتەیە هەوڵدەدرێت سیاسیەکان ئاگاداری بابەتە زانستیەکان بکرێن. ئێمە کەسانی سیاسیمان هەبوو بۆ نمونە هەر وەک دۆناڵد ترامپ ئەوەی کە باسی ئەکرد ئەبێ وڵاتی ئەمریکا لە ڕێککەوتننامەیەک کە تایبەتە بە پاراستنی کەش و هەوا و لە بەرژەوەندی با بڵێین کەش و هەوای زەمیایە بێتە دەرەوە و پاشەکشە بکە لە ئەندام بوون لەو ڕێککەوتننامەی فەرەنسەیە. یەعنی کەسانێکی سیاسی وامان هەیە بڕیار لەسەر بارودۆخی جیهان ئەیەن بەڵام بڕیاری لەم جۆرەش ئەیەن کە دژ بە با بڵێین مرۆڤایەتی و مرۆڤ بوونە. بەڕای جەنابتان تا چەند بەڕاستی دەکرێت بە هەنگاوی کرداری وا بکرێت زانست لە خزمەتی بەشەریەتا بێت لە ڕێگەی سیاسەتەوە؟ ئایا با بڵێن تەوەقوعێکی لەم جۆرە بەڕاستی جێبەجێ ئەکرێ؟ لە ڕاستیا یەکێکی کە لە تەوەرەکانی هەر لە ئەو ئیتفاقەی کە بۆ نموونە ئەو هەفتەیە دانراوە بریتییە لەوەی کە زانست لە پێناوی ئاشتییا بەگەڕ بخرێت. یانی کار لەسەر ئەوە ئەکات بۆ ئەوەی بەرنامەی زانست لە داهاتوو لە ناو کۆمەڵگەکانا بۆچی بێ بۆ مەسائیلی سلمی بێ بۆ ئاشتی بێ. خۆتان ئەزانن زۆربەی زۆری ئەگەر ئێمە سەیری context ی ئاشتی وشەی ئاشتی بکەین peace بکەین بۆ نموونە تۆ کە لە لە وشەکە ورد دەبیتەوە زۆر لە ئەو کەسانەی ئەو فەیلەسوفەرانەی کە لە مەجالی ئاشتی قسەیان کردووە هەنێکیان وەهایان داناوە کە ئاشتی کە هەر کاتێک کە تۆ شەڕت نەبوو بە واتای ئاشتی یەت کە شەڕ نەبوو بە واتای ئاشتی یە بەڵام دواجار ئەم چەمکە ڕاست کراوەتەوە ڕاست کراوەتەوە بۆ ئەوەی کە مرۆڤ لە ئاشتیا دوو جۆر یانی ئاشتی ئەکرێ بە دوو تەوەری سەرەکیەوە یەکێکیان پێی ئەوتێت ئاشتی بۆ نمونە بۆ ناخی خۆت بۆ کەسیە و یەکێکیش کەیان پەیوەندی بە چیوە هەیە پەیوەندی بە ئاشتیوە هەیە بۆ دەرەوەی خۆت ئەگەر من لە ناو کۆمەڵگەیەکا بژیم بۆ نمونە ئاشتی بەشێ بێ لە ڕۆحێتی من ئەو کاتە من قەت هیچ کاتێک بیر لەوە ناکەمەوە کە زیان بە بەرامبەرەکەم بۆ چواردەورەکەم بگەیەنم و بۆ خۆم لە ژیانێکی خۆشا ئەژیم و هەست بە ئاسوودەیی ئەکەم لە تەنها بەهۆی کاریگەری ئەو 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 بیرکردنەوەم کە بۆ ئاشتی هەمە و دواجار بۆ ئەوەی کە بۆ دەرەوەی خۆتت هەیە ئەوە زۆر پەیوەندی بە کۆمەڵگەوە هەیە و کۆمەڵگە لەگەڵ لەگەڵ کۆمەڵگەیەکی کە بۆ نموونە تاکێک لەگەڵ تاکێکی کە وڵاتێک لەگەڵ وڵاتێکی کە بۆ نموونە وڵاتانی جیهان کە قوتب دروست ئەکەن قوتبێک لەگەڵ قوتبێکی کە ئەمە پەیوەندی بە چیوە بە ئاشتیەوە هەیە جا ئەگەڕێنەوە سەر ئەو بەشەی تری کە پەیوەندی بە زانستەوە هەیە خۆت زانی زۆر جار. زانست بەکار هێنراوە بۆ بۆ یەکلایی کردنەوەی یانی بۆ یەکلایی کردنەوەی ئەو سیراعانە و بۆ هەیمەنە لە عالەم. بۆ نموونە وڵاتێک وەکوو ئەمریکا کە تۆ باسی دۆناڵد ترامپت کرد بە چەکی ئەتۆمی ئەیەوێت ئیستیقرار و هەیمەنەی خۆی لە عالەم بسەپێنێت. بۆ نموونە وڵاتێک وەکوو ڕووسیا کە لە ڕووی دانیشتوانەوە مقارنەکەی بە هەندێک وڵاتی تر دانیشتوانەکەی ئەوەندە زۆر نییە مقارنەتەن بۆ نموونە بە چاینا بە یا بە هندستان یان بە وڵاتێکی کە بەڵام بەهۆی ئەو دەستکەوتە زانستیانەی کە هەیەتی لە مەجالی پێشکەوتنی کەرەسەی سەربازییە دووبارە ئەبێتە قوتبێک ئەبێتە هەیمەنەیەک لە لە عالەم و پەیڕەوێکی تایبەتی خۆی ئەبێ بۆ ئەوەی ممارەسەی بکات لە لە جیهانا لەبەر ئەوە بەردەوام سیاسییەکان هەوڵ ئەدەن زانست لە پێناوی چی بەکار بێنن؟ لە پێناوی سەپاندنی ئەجێندا و لە پێناو سەپاندنی هێز و هەیمەنەی خۆیان و خۆتەزانی لە دەرئەنجامی ئەم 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 سراعاتانە ئەو ئەو نەتەوانەی کە بندەستن یا بۆ نمونە کۆمەڵگەی بچووکن تووشی کارەساتی گەورە ئەبن. ئەگەر تۆ بگەڕێیتەوە بۆ بۆ چەند ساڵێک پێشوو یا بۆ سەدەکانی پێشتر کارەساتی هەڵەبجە کیمیایی بەرهەمی زانستە، بەڵام کارەساتی هەڵەبجە دەرهاویشتەی سراعێکی سیاسییە. کەواتە تۆ ئەگەر ئەگەر بە دیوەکەی تر سەیری بکەیتەوە، هەر کاتێ کە تۆ ئاشتیت هەبوو، شەڕت نەبوو، تۆ پێویستت بە چەکی ئەتۆمی نییە. ئەگەر تۆ ئاشتیت هەبوو، پێویستت بە داهێنانی چەکی کیمیاوی نییە. خۆ بەکارهێنانی یۆرانیۆم یا هایدرۆجین کە بەکارئەهێنێ لە دروستکردنی چەکی کۆمەڵکوژە، ڕوویەکی کەی هەیە بریتیە لە بەرهێمانی وزە بۆ جیهان. یەعنی تۆ ئەگەر بۆنمونە بتوانی وزەیەکی پاک لە لە یۆرانیومەوە بەکار بهێنیت و تۆ پێویستت شەڕ وات لێ نەکات پێویستت بەوە بێ بۆنمونە بۆمبی ئەتۆمی دابێنیت دواجار کەواتە ئاشتی گرنگە بۆچی؟ بۆ ئەوەی کە زانست بە شێوەی ئاشتیانە بەکار بهێنرێت. هەر کاتێک شەڕ هەبوو زانست سیاسیەکان ئەیخەنە خزمەتی چیەوە؟ ئەیخەنە خزمەتی شەڕەوە و ئەیخەنە خزمەتی بەرهەمهێنان لە بواری لەناوبردنی مرۆڤ و ڕووبەڕووکردنەوەی کۆمەڵگەی مرۆڤایەتی بە چی؟ بە کارەسات. دۆناڵد ترامپ کە تۆ باست کرد ڕەئی من نییە، ڕەئی هەموو کۆمەڵگەی ئەو کەسانەی کە قسەیان لەسەر کەسایەتی دۆناڵد ترامپ کردبێ یان ناو ئەمریکا لە دەرەوەی ئەمریکا، خۆت دەزانی لە ناو ئەمریکا هەموو کەسە توانێ ڕەخنە لە سەرۆک بگرێ، یانی شتێکی زۆر زۆر ئاساییە و سەرۆکیش وەکو هەموو کەسێکی تر قابیلی ئەوەیە ڕەخنەی بکەی. یەکێک لە ڕەخنە گەورەکان لەسەری گیراوە کە دۆناڵد ترامپ هیچ شارەزاییەک و زانیارییەکی لەسەر بوارە زانستییەکان نییە لەبەر ئەوەی ئەگاتە بڕیارێک کە ژینگە و مرۆڤایەتی هیچ گرنگ نییە تەنها سەرمایە و کۆکردنەوەی پارە گرنگە بەڵام دواجار ئەگەر تۆ هەرچەنە سەرمایە و پارەشت هەبێ بەڵام ئەگەر تۆ کۆمەڵگاکەت مرۆڤایەتی زەوی تووشی کارەسات بوویەوە ئەوکاتە تۆ هیچ کەسێک هەرچیت هەبێت ناتوانێت ڕزگارت بکات. باشە زۆر سوپاس. دکتۆر بێینەوە سەر ئەم هەفتەیە لەوانەیە کۆمەڵێ تەوەری جیاواز لە خۆی بگرێ لە بابەتە جیاوازەکانا باسێکی ناوەندە ئەکادیمیەکان بکەین بە تایبەتی زانکۆ و پەیمانگا و ئەو ناوەندانەی کە لە ئاستی ڕۆشنبیریە کۆمەڵگا بەرەو پێشەوە بات ئەو وڵاتانەی لەوانەیە ڕێژەی دانیشتانیان زۆر بێت بۆ نمونە وەکو هیندستان بەڵام ئاستی خوێندەواری لەوانەیە ساڵ بە ساڵ کە پێوەرەکرێ خوێندەواری زیاد نەخوێندەواری زیاتر باڵا دەست دەبێت لەوێ. لەم بابەتەیا لەم هەفتەیا چەند باسی ناوەندە ئەکادیمیەکان ئەکرێت لە ڕووی ئەوەی کە زیاتر پەرە بە زانست بات ئەم level ە ساڵ بە ساڵ بەرزتر بێتەوە. خۆی ئامانجی هەفتەکە بریتیە لەوەی کە ئیهتیمام و زۆر جەخت لەسەر ئەوە بکرێتەوە کە زانست بکرێتە وەسیلەیەک بۆ خوشگوزرانی مرۆڤایەتی. بەڵام خۆتەزانی وڵاتێک بۆ وڵاتێکی کە لە لە پەیڕەوکردنی ئەم ڕوئیا و بۆچوونە جیاوازییان هەیە. بۆ نموونە ئەگەر تۆ سەیری ئەو وەبەرهێنانە بکەی کە لە پێناوی لە ناو زانست ئەکرێت یا لە پێناوی زانستا ئەکرێت لە جیهانا، ئەگەر سەیری وڵاتانی جیهان بکەیت، ئێمە سەیری بەهێزترین و خاوەن بەهێزترین ئابووری جیهان بکەین لە ناو لە ناو سیستەمی جیهانیا ئەبینین بۆ نموونە ئەمریکا زۆرترین وەبەرهێنان لە زانست دەکات. چاینا زۆرترین وەبەرهێنان لە زانست دەکات. بۆ نموونە ئەڵمانیا زۆرترین وەبەرهێنان لە لە زانست دەکات. ئێستا لە ڕۆژانی ئەم لە لەم ساڵانەی دواییە مونافەسە لە لە وەبەرهێنانی زانستا زۆر چڕ بۆتەوە لە بەینی چاینا و ئەمریکا. بۆ نموونە تاکوو ساڵی 2019 و 2020 ئەمریکا زۆرترین وەبەرهێنانی لە بواری زانست هەبوو کە تەقریبەن ئەچووە نزیکەی 612 بلیۆن بلیۆن دۆلار بۆ بۆ ساڵێک. بەڵام ئێستا ئەمریکا نەوعەن ما کەمێک پاشەکشەی لە ئەو تەوەرە کردووە کە وەبەرهێنانی. China تەقریبەن بوو بە شەش point 14 یا 12 بلیۆن و ئەمریکا هاتووەتەوە بۆ چەند؟ بۆ 500 و تەقریبەن 49 یا 95 بلیۆن دۆلار لە چی؟ لە زانستە. کەواتە هەموو کۆمەڵگەیەک، هەموو ناوەندێکی ئەکادیمی گەشەکردنی زانست پەیوەندی بە چیەوە هەیە؟ بە وەبەرهێنان هەیە لەو بوارە. ئەو کۆمەڵگانەی کە کۆمەڵگەی دواکەوتوون و وەکو کۆمەڵگەیەکی لەگەڵ ڕێزم بۆ بینەکان و بینەری کەناڵەکەی بەڕێزتان مشەخۆر سەیر ئەکرێن، ئەو کۆمەڵگانەن کە کەمترین وەبەرهێنان لە بواری زانستا ئەکەن. کەواتە تۆ هەرچەندێک وەبەرهێنان لە بواری زانست زیاتر بکەی، دواجار گەشتن بە خۆشگوزەرانی، گەشتن بە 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 ڕەفاهیەت و پاراستنی تەندروستی ژینگە، تەندروستی کۆمەڵگا زیاتر بەرجەستە ئەبێت. ئەگەر تۆ سەیری بارودۆخی تەندروستی بکەی بۆ نموونە، ئەگەر ئێمە وەبەرهێنان لە پێناوی پاراستنی تەندروستی بۆ نموونە لە ژینگەیی بکەین، وەبەرهێنان لە پاراستنی تەندروستی بۆ نموونە سەرچاوەکانی خۆراک، سەرچاوەی ئاو ئەمانە بکەین و دواجار تۆ کەمترین نەخۆشت ئەبێ بچێتە مستەشفاکان. کەواتە تۆ ئەو fund ەی کە بۆ مستەشفاکان داتناوە ئەگەر کەمێکی لە بوارەکانی تر سەرف بکەی ئەو کاتە کۆمەڵگایەکت ئەبێت تەندروستی باش ئەبێت و کۆمەڵگایەکت ئەبێت کە کەمترین تووشی کێشە ئەبێت لەوەی کە هیچ وەبەرهێنانێکت لە بواری زانستا بۆ نەکردبێت. باشە جا دکتۆر ئێمە زۆر جار کاتێک بە قسەکەی جەنابت باسی زانست دەکەین خەیاڵمان زیاتر بەرەو ئەو وڵاتانە ئەڕوات کە بۆ خۆیان خاوەنی زانست دەکەن و ئەوان ئەو وڵاتانەن کار لەسەر دروستکردنی ئەم بەشانە لە زانست دەکەن هەر بۆیە وڵاتانێک وەک ئێمە کە لانێ تەنیا بە دیوە بەکارهێنەرەکەیە ئێمە سوودی لێ ببینین لانێ زۆر تیشک نەخرێتە سەر ئەو وڵاتانە یا خەیاڵ بەرەو ئەو وڵاتانە نەڕوا. بەڵام بەهەرحاڵ ئێمەش هەر بەکارهێنەری بەرهەمی ئەو زانستەین و ئێستا بە قەولی جەنابت ئەوەی کە بەرنامەیەک دروست ئەکرێت لە کەناڵێکا یان ئەوەی کە لە نەخۆشخانەکانا سوودی لێ بینرێت ئەوەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکانا ئێمە زانست بەکارهێنین هەموو ئەمانە بەکارهێنانی هەر ئەو زانستەیە جا لە وڵاتگەلێک کە بەکارهێنەرن هەر بۆ وڵاتی خۆشمانەوە ئەگەر نموونە با بیهێنینەوە تا چەند ئەبێ هەوڵ بدرێت لەسەر ئەوەی کە لەسەر ئەم زانستانە ئەوانیش ئاشتییان هەبێت ئێستا ئێمە وڵاتمان هەیە بۆ خۆی پاکستانمان هەیە ئەمانە تا ڕادەیەک وەبەرهێنانیان کردووە لە بوارە زانستیەکە بەڵام بە دیوەکەی تریا زۆر هەوڵیان داوە بە دیوە خراپەکەیا بەکاری بهێنن ئەم وڵاتانە تا چەند پێویست دەکات کە بە دیوە باشەکەی زانستە بە دیوە ئاشتیخوازەکانیا کار لەسەر بکرێت کە ئەگەر بەرهەمی ناهێنن بەلانی کەمەوە بە خراپەش بەکاری نەهێنن. وەکو باسمان کرد ئاشناکردنی کۆمەڵگە بە زانست و ڕاهێنانی لەسەر بەکارهێنانی بەکارهێنانێکی ئاشتیانەی زانست وا ئەکات کە ئەو ئەو بۆچوونانەی کە بەڕێزت باسی باست کرد ڕاستی بکاتەوە. من لێت ناشارمەوە بەداخەوە من خۆم مامۆستای زانکۆم و لە بواری زانستی کار ئەکەم. بۆ نموونە من کات کە لە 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 وڵاتێک و بەریتانیا بووم دەستکەوتی زانستی زۆر زۆر گەورەم هەبووە کە وەکو ئەوەی کە ئێستا هاتوومەتەوە لە ئێرەم بۆ یەوە برادەرەکانی منیش هەروەها بوون بۆ لەبەر ئەوەی لەوێ هەم ژینگەکە ژینگەیەکی ئاشتیانە بۆ بۆ زانست و هەم مەسائیلی ئەو support ەی کە کە هەیە لە بواری زانستا وا ئەکات کە تۆ خۆت یەکلایی کەیتەوە بۆ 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 بواری زانستی بەڵام ئەگەر تۆ بە وردتر بچیتە ناو کۆمەڵگەوە ئەگەر کۆمەڵگە ئاشنا نەکەیتەوە بە زانست ئەگەر تۆ ڕاستیە زانستیەکان بۆ کۆمەڵگە ڕوون نەکەیتەوە ئەگەر تێی نەگەیەنی لە ئەوەی کە زانست بۆ خزمەتی بەشەریەتە بۆ پاراستنی ژینگەیە ئەو کاتە ئەو چی ئەکات ئەو بەردەوام بەو نەمەتە بیر ئەکاتەوە کە زانست تەنها دیوێکی نێگەتیڤی هەیە و ئەو هەوڵ ئەدات لە دیوە نێگەتیڤەکەیەوە چی بکات سەیری زانست بکات و سەیری کۆمەڵگا بکات. بۆ نموونە ئەگەر ئێمە سەیری بواری زانستی بکەین لە وڵاتێک وەکو بۆ نموونە تۆ باسی پاکستانت کردووە پاکستان پاکستان ئەگەر تۆ سەیری ئیستقراری سیاسی لەناو پاکستان بکەی هەتا هەتا ئێستا سیراعاتی یەنی شتێک نییە بە ناوی ئاشتییەکی سەرتاسەری لە ناو پاکستان. بەردەوام شتێک هەیە کە بەرەو شەڕ ڕای ئەکێشێ. لەبەر ئەوە ئەو هەوڵ ئەدات هەموو ئەو داهێنانانەی کە هەیەتی بیخاتە خزمەتی ئەو لایەنەی کەوا شەڕ بەرهەم ئەهێنێ نەک ئاشتی. بەڵام ئەگەر تۆ سەیری وڵاتانێک هەندێک لە وڵاتانی کە بکەی بۆ نموونە وڵاتانی ئەوروپا یان ئەمریکا لەبەر ئەوەی ئەوان ئیستقرارێکی ئاشتیانەیان هەیە بۆ نموونە تاک لەگەڵ تاک، کۆمەڵگە لەگەڵ کۆمەڵگا، نەتەوە لەگەڵ نەتەوە، بۆ نموونە پێکهاتە لەگەڵ پێکهاتە بە ئاشتیانە لە تەنیشت یەک یەک ئەژین، ئەو کاتە زانست لە خزمەتی هەموویان و دواجار وڵاتەکەشیانا ئەبێت. ئەگەر هاتوو تۆ زانست چاک بکەیت. مانای وایە تۆ ژینگەت چاک کردووە، یانی ئاش بەکارهێنانی ئاشتیانەی زانست مانای وایە تۆ ژینگەت چاک کردووە. ژینگە چاک بکەی مانای وایە تۆ تەندروستیت، کەرتی تەندروستی ئەوەی پێی وتێ public health تۆ چاکت کردووە. ئەگەر هاتوو public health ت تۆ چاک کرد ئاسایشی خۆراک ئەبێ چاک بکەی. ئاسایشی خۆراکت چاک کرد ئەو کاتە پاک و خاوێنی خۆراک بۆ تۆ زەمانەت ئەبێ. ئەگەر هاتوو تۆ زانستت بەکار هێنا لە پێناوی ئاشتییا ئەو کاتە تۆ زانست ئامادە ئەکەی بۆ ئەوەی ڕووبەڕووی ئەو کارەساتانە بیتەوە کە لە داهاتوو تووشی کۆمەڵگەی مرۆڤایەتی ئەبێتەوە. یانی ئەم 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 هەنگاوانە ئەم ڕووداوانە هەموویان پەیوەندییان بە یەکەوەیە و هەمووشیان لە چوارچێوە و ئیتاری ئاشتییا ئەتوانرێت بەو ئاراستە ئاراستە بکرێن کە خەڵک ئەو خەڵکانەی کە لە مەجالی زانست کارەکەن ئیش بکەن و ئەو زانستەی پێیانە بیخەنە خزمەتی کۆمەڵگای بەشەریەتەوە. زۆر باشە کەواتە دکتۆر کەواتە ئەم هەموو بابەتە کە پەیوەستە بەیەکەوە ئێمە ئەم هەفتەیەمان هەیە بۆ نمونە ئێمە وەکو خۆمان وەکو میللەتی خۆمان با قسە بکەین تا چەند لە ناوەندەکانی خۆمانە کەسانی پسپۆر لە هەر بوارێکا کۆبێتەوە بۆ نمونە لە کۆڕێکا لە سمینارێکا بۆ نمونە دەرخستەکان بزانێ ئەمساڵ چی چی شتێک کەموکوڕی هەیە، ئا ژینگەمان کەموکوڕی هەیە پەیوەستە بە چییەوە؟ بۆ نمونە لایەنی زانکۆ پەیمانگاکانمان کەموکوڕی هەیە پەیوەستە بە چییەوە؟ تەندروستی کەرتی تەندروستی کەموکوڕی هەیە، هەموو شتەکان ئەگەر لێرە قسەی لەسەر بکرێ تۆ ئەزانی چ بوارێکت کەمە چ بوارێکت باشە level ی کامیان باشە ئەمانە تا چەند کاری لەسەر ئەکرێ؟ دەستت خۆش بێ بەڕاستی ئەوە یەکێک بوو لە خەمە زۆر گەورەکانی ئەو کەسانەی کە لە مەجالی زانست و لە مەجالی ئەکادیمی کارەکەن. ئێمە لە ناوەندە ئەکادیمیەکان بەردەوام کۆبوونەوە و کۆڕ و سیمیناراتمان هەیە لەسەر چی؟ لەسەر مەجالە زانستیەکان و بەردەوام هەوڵمان داوە کە ئیتارە زانستییەکان یەنی ئەو ئەو ڕووداوانەی کە لە لە ناو کۆمەڵگا ئیتر ئەگەر هاتوو هۆکاری ئابووری بێت، هۆکاری زانستی بێ، تەندروستی بێ، ژینگەیی بێت باسی بکەین. بەڵام بە داخەوە من لێت ناشارمەوە گوێگرەکانمان مەحدوودن. ئێمە گوێگرەکانی ئێمە بریتین زۆرینەیەکیان بریتین لە کەسە ئەکادیمییەکان. لەبەر ئەوە وەهای لێ هاتووە کە ئەو بابەتانەی کە ئێمە باسی ئەکەین لە ناو تەبەقەیەکی مەحدودا توشی سوڕانەوەیەک ئەبێت و ئەم زانست و ئەم مەجالانەی کە ئێمە قسەی لەسەر ئەکەن ناگاتە کۆمەڵگە. ئەوەی کە گرنگ بێت و ئەوەی کە یانی زۆر جێگەی بایەخ بێ بریتییە لە دەزگاکانی ڕاگەیاندن و بریتییە لە سیاسەت و ئەجێندای دەوڵەت و حکومەت بۆ ئەم کارە. حکومەت ئەبێ پلانی هەبێ. ئێوەی ڕاگەیەندکار ئەبێت پلانتان هەبێ. ئێوە ئەبێت کەسانی زانستی لەسەر شاشەکانتان بەردەوام وجودیان هەبێ من سوپاسی ئێوە ئەکەم بەڕاستی کەناڵی کورسات یەکێکە لەو کەناڵانەی کە بەردەوام هەوڵی داوە کەم تا زۆر ئەم بوارە پەرە پێ بدا بەڵام وەکو دەڵێن لە جێگەی تموحی ئێمە نییە ئێمە ئەمانەوێت ئێوە ڕۆڵی زیاتر و کاریگەری زیاترتان هەبێت لە ئەوەی کە کۆمەڵگە بە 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 زانست ئاشنا بکەن و زیاتر ڕۆڵی کەسانی زانستی ڕوون بکەنەوە و یەکێک لە بوارە گرنگەکانی تریش کە حەز ویستم قسەی لەسەر بکەم ئەویش ئەوەیە کە بەڕاستی هەق هەیە تەبعەن مامۆستایانی ئاینی کەسانی زۆر زۆر دیار و زۆر زۆر بەرکەوتەیان لەگەڵ کۆمەڵگا هەیە و حەق هەیە ئەوانیش هان بدرێن و بانگ بکرێن بۆ ئەوەی لە ڕووی زانستیەوە ئامادە بکرێن و کۆڕیان بۆ بکرێت، سیمیناریان بۆ بکرێت بۆ ئەوەی دواجار ئەو پەیامە زانستیانەی کە زانایانی ئەم وڵاتە هەیانە لە رێگەی مینبەرەکانیانەوە بیگەیەنە خەڵکی کوردستان. چونکە ئێمە زۆربەی زۆرمان لە لە کەم تا زۆر بەرکەوتەمان لەگەڵ کەسانی ئاینی، مامۆستایانی ئاینی هەیە و ئەوانیش ئەتوانن رۆڵیان هەبێ و من لە ئێرەوە داوا لە هەموو سیاسیەکانی کورد ئەکەم و داوا لە ناوەندە ئەکادیمیەکانی کورد ئەکەم کە هەوڵ بدەن و خەمی زانست بە جدی وەربگرن و هەوڵ بدەن ڕایەڵەیەک و پردێک لە ڕێگەی ئێوە لە ڕێگەی خەڵکانی ترەوە دروست بکەن بۆ ئەوەی ئێمە بتوانین ئەو مەفهومە هەڵەی کە لە ناو کۆمەڵگا هەیە زانست لە پێناو لەناوبردنی کۆمەڵگا ڕاست بکەینەوە بۆ ئەوەی کە زانست لە پێناوی خزمەتکردن و پاراستنی کۆمەڵگە و ژینگە بسەپێنین. ئێمە وەکو کەسانی زانستی بەردەوام هەوڵەدەین توێژینەوە ئەکەین، ئێستا ئەگەر تۆ سەیری زانکۆی سلێمانی بکەی لە ساڵانی نەوەتەکان لە لە ناو ranking ی زانکۆانی دنیا هەر بوونی نەبوو. بەڵام ئێستا بەهۆی هەوڵی مامۆستایانی زانکۆ، کەسانی ئەکادیمی لە ناوەندەکانی زانکۆ کە کارەکەن. زانکۆی سلێمانی هێواش هێواش گەشتۆتە نزیکەی لە ranking ی زانکۆانی جیهان هاتووتە سێ هەزارەکان و کەسانی زانستی ئێمە ئەو بەرهەمە زانستیانەی کە هێنەی گەینە باشترین journal ەکانی عالەم و شان بەشانی ئەو زانایانەی دنیا کە زۆرترین fund یان هەیە بۆ توێژینەوە، paper ەکانی کەسانی ئەکادیمی و زانستی ئێمەش بڵاوە بێتەوە، ئەمە جێگەی دەستخۆشییە. بەڵام کێشەیەک هەیە لێرە، ئەویش ئەوەیە کە کەسانی زانستی لە وڵاتی ئێمە ئەو توێژینەوانەی کە ئەنجامی ئەدەن، ئەو پەیامە زانستیانەی کە هەیانە، هەمووی لەسەر شانی خۆیان. بەداخەوە پاڵپشتی یەنی ناکرێن. وەبەرهێنان لە بواری زانستی لە وڵاتی ئێمە ئەتوانم بڵێم نزیکە لە سفرەوە. بەداخەوە. ئەگەر هاتوو کۆمەڵگەی کوردی بەم شێوە بەردەوام بێت ناتوانێت لە کێبڕکێ جیهانیەکانا بیباتەوە و دواجار ئەبێتە چی؟ ئەبێتە موزەحی لە چی؟ لە ئەو سیراعە زانستیانەی مەبەستم سیراعی ئاشتیانەی زانستە چی ئەبێت دوا ئەکەوێت و وەکو ئێوە ئەزانن کۆمەڵگەکانی جیهان نایەن لە ناو کوردستانەوە سەیری سەیری باخ و سەیری کەسایەتی کورد بکەن لە paper و لە بڵاوکراوە زانستی و ڕاگەیاندنەکانەوە سەیری تاکی کورد دەکەن چونکە ناکرێت هەموو تاکێکی جیهان بهێنی لە کوردستانی پیشان بەی باسی بۆ نموونە سلوک و ڕەوشتی تاکی کوردی بە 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 ڕاستەوخۆ پیشان بەی بەڵام ئەکرێ لە ڕێگەی زان مەجالی زانستی لە ڕێگەی وەبەرهێنان لە زانستا تۆ پەیامێک بنێری بۆ جیهان کە کورد نەتەوەیەکە ئاشتیخوازە ئەیەوێ جێدەستی هەبێت لە چی لە بواری زانستی و پێگەی گرنگی هەیە لە لە ڕۆڵی زانستیا و یەک تەوەری گرنگیش هەیە من حەزم کرد باسی بکەم ئەویش ئەوەیە ئەبێت ئێمە ئەوە بزانین کە لە زۆرێک لە بوارە زانستیەکانی جیهان ئێمە کەسانی زانستی کوردمان هەیە کە دیار نین وەکو سەربازێکی ون لە زانکۆکانی جیهان کارەکەن و داهێنان و وەبەرهێنانی زانستی زۆر گەورەیان هەیە بەس لەبەر بارودۆخی کورد ئێمە بە باشی نایانناسین. بەداخەوە. زۆر زۆر دەستەکانت سپاس خۆش بێت مەمنون بۆ سپاس بۆ تۆ ئامادەبوونت دکتۆر دکتور زۆر زۆر سادات. بەخێر من بێی. خۆشحاڵ بووم و جارێکی تر سوپاستان ئەکەم. سپاس بۆ بەخێر تۆش بێی سپاس بۆ زۆر سپاس. ئامادەبوونت.